سرجم داهێنانەکانی بێسوودن. ئەو کێشانە چارەسەر دەکات کە لە بنەڕەتدا بوونیان نیە. لەگەڵ ئەوەشدا ژمارەیەکی زۆر شوێنکەوتووی هەیە. ماتی بێنێدێتۆ داهێنەرە بێسوودەکە. ماتی بێنێدێتۆ گەنجێکی تەمەن 33 ساڵ کەسایەتیەکی دیار و بەناوبانگی تۆڕە کۆمەڵایەتیەکان بەوە ناسراوە کە داهێنانی بێسوود و ناپێویست دەکات. سرجەم داهێنانەکانیشی خۆی دیزاینیان دەکا و دروستیان دەکات. لە ژمارە تایبەتیەکەی خۆی بەناوی Unnecessary Inventions زیاتر لە 6 ملیۆن شوێنکەوتووی هەیە. لەو ڤیدیۆیانە بڵاو دەکاتەوە کە باز لە داهێنانە بێسوودەکان دەکات بۆ چارەسەرکردنی ئەو کێشانەی کە لە ژیانی ئێمەدا بوونیان نیە. تاوەکو ئێستا نزیکەی 181 داهێنانی بێسوودی کردووە. چەندین خەڵاتیشی بردۆتەوە. ماتی ئامێرێکی شێوە لوولەکی دروست کردو لە بەشی خوارەوەی پارچەیەک نانی تەنک یاخود نانی تاکۆی دانە بۆ ئەوەی ئەگەر هەر کەسێک لەفە بخوات ئەو گۆشت و شتانەی ناو لەفەکە کە دەکەونە خوارەوە بچنە ناو لوولەکەوە و لەوێشەوە بۆ سەر پارچە نانەکە بڕن. بەو جۆرە دەتوانێت دوای لەفەکە چێژ لە خواردنی تاکۆ ببیندێت. هەروەها چوپێکی تایبەت بە دەسکی یاری پلەیستەیشن یاخود ئەکس بۆکس دیزاین دەکات. ڕەنگە بڵێیت دەسکی یاری چوپی بۆ چییە؟ بەڵام ماتی پێی وابوو ئەو کەسانەی دەماگیر دەبن و لە کاتی دۆڕانی یاریەکە دەسکەکە هەڵدەدەن پێویستیان دەبێت بۆ ئەوەی دەسکەکە نەشکێنن. ئەوەش بەڕاستی سەرنجڕاکێش بوو. هەندێک کە زووتیان ئەم داهێنانەیان بێسوود نییە. لە هەمووی شێتانەتر ئەو مێزە بوو کە ئەو شێوەی یاری پەزڵ دروستی کردبوو. دەتوانیت قاوەی لەسەر بخۆیتەوە و بە هەمان شێوە یاری پەزڵیش بکەیت. بەڵام بەناوبانگترین داهێنانەکانی ئەو هێدلامپە بوو کە وەک داتاشۆیە گوابوو. کەسەکە دەتوانێت بەسەریەوە ببەستێ و هەر کاتێک بیەوێت لەسەر دیواری ماڵەکەی سەیری ئەو فیلمە بکات کە ئارەزووی دەکات. جیاوازی ئەم داهێنانەیان ئەوەیە سەرت بە هەر ئاراستەیەکدا بسوڕێنیت، ئەوا داتاشۆکەش لەگەڵ تۆدا دەسوڕێ و لە هەر کوێیە سەرت ڕاگری لەو شوێنە دەتوانی سەیری فیلم بکەیت. هەندێک کەس ئەو داهێنانەیان بەسوود ناوبردوو وتیان ئەمەیان بێسوود نییە.